What on earth are we going to do about food? بەتەمای چی بکەین لەسەر زەوی سەبارەت بە خۆراک؟ By Sam Carter, director of Only One World. Sam Carter talked about GM, hydroponics and intensive techniques. لەلایەن سام کارتەرەوە کە بەڕێوەبەری Only One World بووە باسی با بڵێن گۆڕینی جیناد و باسی هایدروپۆنیکس واتە پەینی کیمیایی و چڕی کردووە. The human population will probably increase by nearly a third by 2050, and we had better prepare urgently for that situation. ڕێژەی دانیشتووان بە نزیکەی 1/3 لە ساڵی 2050 زیاد دەکاتن و باشە ئێمە خۆمان بڵێن دەست بەجێ بۆم حاڵەتە ئامادە بکەین. We have only quite small amounts of land and water to produce the food we will need. ئێمە تەنیا بڕێکی کەمی زەوی و ئاومان هەیە بۆ بەرهەمهێنانی ئەو خواردنەی کەوا پێویستمان پێێتی. And the first danger is that we will reduce these limited resources further as we try to get more from them. یەکەم خەتەریات ئەوەیە کەوا ئێمە ئەم با بڵێن ئەم سەرچاوە لیمیتانەوەتە ئەم سەرچاوە سنووردارانە کەم دەکەینەوە هەرچەندە ئێمە زیاتر بەکاریان بێنین ئەوە ئەم سەرچاوە سنووردارانە کەم دەبنەوە. For example, if land is overused and not farmed sustainably, it will often turn into desert. بۆ نمونە گەرزەویەک زۆر بچێڵێت و بەباشی با بڵێن نەچێڵێت ئەوە عادەتەن دەبێتەوە بە بیابان. Another danger comes when we create new farmland. Take the Oklahoma Dust Bowl in the American Great Plains. خەتەریاتێکی تر ئەوەیە کە دەردەکەوێت کە کاتێک ئێمە فارملاندێکی نوێ واتە زەویەکی نوێ دروست دەکەین بۆ کشتتوکاڵ ئەوە بۆ نمونە ئەگەر با بڵێن ڕەشەبا تۆزاویەکەی ئۆکلاهاما بە نمونە وەگرین لەو دەشتە مەزنەی ئەمریکا Over a century ago, this enormous region's ancient grassland was replaced by two crops, corn and cotton, which were grown very intensively. سەدەیەک بەر لە ئێستا ئەم هەرێمە مەزنەی گژوگیایەی ئەمریکا کە جێگیراوە بەچی بە با بڵێن بە لۆکە و بە گەنمەشامی کە زۆر بە چڕی با بڵێن چاندبیان. Then came hot droughts of the 1930s. The crops died. Worse, the light, dry soil became dust. And without either crops or grassland to hold it down, millions of tons were carried away in dust storms that spread south and east. Much of it finally fell into the Atlantic Ocean. و ئەو با بڵێن ئەوش کە ساڵی لە 1930ەکانەوە هات زۆربەی ئەم دانەوێڵەیە کوشت و ئەم خۆرەی کەوا سووک بوو و خراپ بوو بووە با بڵێن بووە ڕەشەبا بووە تۆز زۆربەی بەهۆی ئەوەی کە هیچ دانەوێڵەیەک یاخود با بڵێن هیچ گژوگیایەک نەبوو ئەم خۆڵە ڕابگرێت بۆیە بە ملیۆنان تەن با بڵێن ئەم خۆرە بووە تۆز و بە باشوور و ڕۆژئاوا بڵا بۆیەوە و زۆر بەشی چۆ ناو دەریای ئۆقیانوس. The land became useless. The land could grow nothing. And 2.5 million people had to move away
many west to California. ئەم زەویە بێکەڵک مایەوە واتە ئەم زەویە هیچی لێن شین نەدەبوو بۆیە 2.5 ملیۆن خەڵک دەبوایە کۆچ بکەن لە بۆ نمونە لە ڕۆژ هەڵاتەوە عەفوەن لە ڕۆژ ئاواوە بۆ کالیفۆرنیا. The Dust Bowl in Oklahoma. ئەمەش ڕەشەبایەکی ئۆکلاهۆمایە. Those dust storms would never have happened if the grassland had remained, and if only the farmers had used less intensive techniques, the disaster might also largely have been avoided. ئەم ڕەشەبایە تۆزاویە هەرگیز ڕووی نەدەدا ئەگەر بێت و گراسلاند واتە ئەگەر بێت و ئەم سەوزاییە بمابایەوە یاخود فارمەرز واتە جوتیارەکان با بڵێن تەکنیکێکی کەمتر چڕیان بەکارهێنابە ئەوە لەوانەیە ئەم کارەساتە لێمان دوور کەتباوە و ڕووی نەدابە. We could and should have learnt from that. Today, though, similar things are happening in China, Australia, and Africa. ئێمە دەبوایە با بڵێن لێیۆ فێر ببین لەبەرەوەی لە ڕۆژگاری ئەمڕۆدا دەبینین هەمان شت لە سین و ئوسترالیا و ئەفریقا ڕوودەدات. So what are we going to do to produce more food and not less? Many believe the answer is GM, genetically modified crops. ئەمە چی بکەین بۆ ئەوەی خۆراکی زیاتر بەرهەم بێنین نەک کەمتر؟ زۆربەی باوەڕیان وایەکەوە وەڵامەکە GMە واتە گۆڕینی با بڵێن جینادی دانەوێڵەکان. Scientists can now add genes from one plant to another to create new plants. Something that may, for example, with the use of GM, the scientists can create plants that produce more fruit, that resist disease better, and use less water than its natural parent. زاناکان دەتوانن کەوا با بڵێن جینادی ڕوەکێک بۆ ڕوەکێکی تر دابنێن و بتوانن ڕوەکێکی نوێ بەرهەم بێنن بۆ نمونە لەگەڵ بەکارهێنانی GM واتە با بڵێن genetically modified زاناکان دەتوانن ڕوەکێک بەرهەم بێنن کەوا میوەی زیاتر بڵێن میوەی زیاتری هەبێت و بەرگەی نەخۆشیەکان باشتر بگرێت و کەمتر ئاوی پێویست بی لەوەی کە خۆی بڵێنەوەی کە پێشتر هەبووە. However, there worries that weeds reproduce with artificial GM crops, take their wonder genes and then take over the whole land. هەر چۆنێک بێت با بڵێ قەلەقیەکان یان جێگای نیگەرانیەکان ئەوەیەکەوە ویدس واتە ئەم گژوگیایە بێکەڵکانە بەرهەم دێن لەگەڵ ئەم GMە ئۆکەی کەوا زەویەکە داگیر دەکات و لەوانەیە با بڵێن هەتا خۆراک با بڵێن هەتا ڕووەکە باشەکەش لەناو بباتن. Hydroponics offers a different solution. It starts from the fact that soil itself is not important to plants. Hydroponics واتە پێنی کیمیایی حەلێکی تری پێ واتە چارەسەرێکی جیاوازی هەیە لەم ڕاستیەوە دەست پێ دەکات کە دەڵێت خۆت بۆ خۆی گرنگ نییە بۆ ڕووەکەکان. They will grow as long as they get the soil's nutrients. واتە ڕووەکەکان گەورە دەبن هەرکە خۆراکی خاکیان پێگەیشت. When plants are grown in liquids which contain these nutrients and also lots of oxygen, they actually grow better and faster than plants in ordinary soil.
کە کاتێک ڕۆکەکان لە شلەمەنیدا با بڵێن دەڕوێن هەتا بۆ نمونە گەر لەناو بۆ نمونە چوچی لە خۆ بگرێتن با بڵێن ڕووەکی با بڵێن ئۆکسیجین و نیوترینس واتە خۆراکی خاکیان پێ بگاتن ئەوە باشتر و خێراتر گەشە دەکەن لەو ڕووەکانی کە لە خاکێکی ئاساییدان. If humans ever lived in deep space or on Mars, they would grow their crops this way. Here on Earth too, hydroponics might be the solution. گەر بێت و مرۆڤایەتی لە بۆشایی ئاسمان ژیابە یاخود لەسەر مەریخ بژیابە ئەوە بە هەمان شێوە دانەوێڵەکانیان دەچاند وەک ئەوەی کە ئێستا لەسەر زەویدا هەیە و هایدرۆپۆنیکس واتە پەینی کیمیایی چارەسەرێک دەبوو بۆ ئەمە. We could grow our crops in 1,000,000 places without soil, even in huge containers out at sea. ئێمە دەمانتوانی دانەوێڵەکان لە ملیۆنان شوێن هەتا بەبێ خاکیش با بڵێن بەرهەم بێنین لە کۆنتەینەری گەورە لە ناو دەریادا. As long as we started very soon to use hydroponics on a very large scale, it really could be the answer to my question. هەرکە ئێمە دەستمان کرد بە بەکارهێنانی پەینی کیمیایی بە ڕێژەیەکی زۆر ئەوە دەکرێت ئەوە وەڵامی من بێتن دەکرێت وەڵامی پرسیارەکەی